Böylece her lser vehim jare ma xastam digel kesen pespor ba axvan u hen persan arasta bkem beguman hatta an haji hinek persil jamen hana ast qazm zan bim chuma de ma taqi kirlanda am tu shif sharu stres et bun hokar chubu charasari chiya dai ku baf chawa sara deryan ku raftar bkem digel veroshe da an covid me diari kri an haji brez doktor bakhtiyar talabani ku khama mustay zaninge u pespor ge shepedana mroviye ju bajar slemaniye je studien ma لو درد با دکتر بیانی باش. بیانی باش و رز خوش استیم هی با بارستان با بینرانی عزیز. گلک سپاس دور سپاس دکتر اوجا پرسیاره کم لمشک ده لدونه و کباسی تاوره که کرا اوه یکا با چی دیکن و باوکن حالای دیک و باوکی خویان دوباره دکن لگل مندالکانی خویان به طیبتی لکاتی تاقی کردنوکن ده. راسته طبعا لولاتی خومانه بحكم وي تاقي كدنا وكان وبتابتي تاقي كدنا وي دوانزي امادي قناقي كيزور هستياره قناقي كيزور بجرينغ اجمار دكريد و وحساب دكريد كقناقي يكلابو نويا وقناقي بريادان بوداهاتوي او قتابيانه بو زور جار حالتي كي نخوازراوي فشار دروسته بي ستريس دروسته بي ولا همو كتاب زانستي كان له مو توجين وكان شباسه ود كات كاتي كفشار دروس تبي كاتي كستريس دروس تبي زور جار قانون نشد بيشيل دكري زور جار بطاقتي ونراحتي رو دكات خانه ود كان كسكان مرو وكان بو زوا تصور كم ك بهمان شيوش دايكو باوكان اوان بحكم يويكا كشي كي هي يعني كوري كي هي رنگ دوان صاله خوين ديوتي هيوانيت شان صاله كي تريج ما وتوا او اند صاله شاوري او بانزا بس رجاكا بو فشاري كي زور هي يعني من خانواده ده ناسم دا من على كان چند لجر فشارا دایکو باوکش او اند فشارن بو زخ زیات لسرخ من على كان دروست کن و کیش زو جاب طاقت دروست بی دروست او جا دکتور کواتا د تایم بلین هندك رفتار هي كدكري ببيت عادات وتقاليد يانكو تجرد بجن كلتور دنافا خلقه ده دماكوبون مناوكو جلوبرغا زمانا سلاف كرناف حمو تشت كلتورين جواكينا بلام لوانيا هندك رفتاري شبه ببيت بكلتور كدوباره بكريتوا بلام ديردا حزكين باسي اركي خيزان بكين در لو بيستروجا ديانكو لو تشل روجا دكا قتابي خريكي سعي كردنا خويندنا ويا وانجام داني قتاقي كردنا ويا اركي خيزان ليرا دا چيا اركي خيزان براسي من زوج جارشو تو من استدلين بخشيني وزي بمن دالا كان رنگ برزي كيسي سري برنامه كالي بخشيني وزي چيا دكتور تنها خواردنا نخير وزي زور زور جوری هه خالی یکم دابین کردنی جنگی کی لبر و گنجاو بو من دالان جا جنگی کی لبر دور لراگیاندن دور له حوالی ناخوش بله. دور له ترساندن دور له بتاقت بون دور له رشا کردن و دور له قصا بابلین رقانی که زو جربه من دالو به خانواده دو تریت که من سال عن دونه که امتحان کرا و قتابیک با گریان و تلفن بو منکاله دکتور دایگو باو کوم زوزو الین یم چاوری دکتوری بوین بو تو تو قرت کر بس مانه تو جیان یمت فوتان تو دهاتی خود فوتان کات جاری وای و شیک دیرک تعبیر یک و در دستواجه که دایکو باوکان با من دالکان یا الین او هوکار یک بول دزدانی و زکات خار یکم زور گرنگ جنگی کی لباری بو بگنجنن خار دوم که زور گرنگ عکسکشی زور راستا و تنی و شی کاریگر و تنی و شی پالپشتی که تو بهزی تو به قوتی تو هیچ کمتر نیه لو کسانی که تو انیانه دهاتو بو خود بو خود روز کی اما گمان من لتوانکانی تو نیه اگر امتحانی کشتنانت خراب بی خود تنها و امتحانت چارز نوسی تو دیاری نکات چندین امتحانی تر هيا که تر رون کدنوی بابتا که رون کدنوی آلیت و شوازی جواب دان و کو زائدا نترسانی لداهاتو اوج بخوی خالی کی زور گرنگ ک دایکو باوک بکن خالی سیم ک گرنگ حالتی مثلا بارودوخی کوملایتی خزانکه یعنی براستی ظلمی کی گوریا لکات امتحانات به تبتی سک امتحانی پولی 12 تاخیر نو 12 قطابی عزیزکان لم کاتیا دایکو باوک کی شی خوان یک لایک نو یان لم کاتیا مسلی سیاست و مسلی نبونی و نداری و کش کمالاتی و خزانه کن بعض بکرد که زور حالتی آوا که من جوجا تلفنم بوده کرد که هست کم دایکو باوک یعنی به فرصتی از زنان یعنی لواش زنیاری که آن نبی که چند کاریگری لسر من دالکان درست کرد دم دمیک شر شریک
قسەیەک بۆ کۆڵە قسە بەسکردنەوەیەک جمێندانێک هەرچیەک لەو بابەتانی کە زۆر جار بەداخۆ لە خانەوادەکەیە کە ڕەنگە ئاسایی بێت هەموو خانەوادێک شەڕ و ئاژاوی تیابێت بەڵام بۆ کاتی تاقیکردنەوەکان بڕاستی ئاسایی نییە و زایدن مەسلەی میوان و مەسلەی سەردانیش کە خۆشبەختانە ئێستا لەبەر ئەم باردۆخە تۆزێک کەم بۆتەوە بەڵام ئومێد دەکەین ڕاستە بەشی کۆمەڵایەتی بۆ خۆشتێکی گرنگە بۆ خانەوادەکان بەڵام لەم کاتیا دەبێت زۆر بەکەمی بێت ئەوجا دکتۆر ڕۆڵ و ئەرکی دبستان ئەنک و قوتابخانە چییە لێرەدا کە باسی ئەوە دەکەین سترێس و فشاری دەرونی لەسەر قوتابیان کەم بکرێتەوە بەڵام لە قوتابخانەش کاریگەری زۆر هەیە لەسەر ڕۆشی دەرونی قوتابیان چۆن دەتوانن دبستان قوتابخانە لەگەڵ ماڵبات خێزان یەک دەست بن بۆ ئەوەی هەوڵ بدەن ئەو کەسە سەرکەوتوو بێنەک بیرووخێنن تەبان ئێمە بەداخەوە لە وڵاتی خۆمان ئەوە داخێکە کە هەمیشە ئەو داخە هەڵدەکێشین هەمیشە قوتابی ئامادە دەکرێت بۆ نمرە ئامادە ناکرێت بۆ ژیان ئامادە ناکرێت بۆ هەنگاوەکانی سەرکەوتن لە ژیانە بۆیە خاڵێک کە زۆر گرنگ و مهمە کە من بە نەقسی دەبینم هەتا تەنانە تەلەبەشکە دێتە زانکۆش لەلای ئێمە هەیە دوای تەخەرروجی زانکۆشی ئەویش بریتە لە متمانە بەخۆبوون لە هەموو بڕۆ کتێبەکان و ئەو کەسانی کە کەسی سەرکەوتون لە ژیانە ژیانیان بخوێنەرەوە یەکێک لە خاڵە زۆر گرنگەکان کە پایەیەکی زۆر گەورەی سەرکەوتنی ئەو مرۆڤ بریتە لە متمانە بەخۆبوون بۆیە من قوتابی دەناسم و هەمومان ڕەنگە من تۆ هەمومان بینەرانیش بیان ناسێت لە چواردەورمانە هەیە ڕەنگە زۆر زیرەک بێ و ڕەنگە ئاستێکی باشیشی هەبێت و ڕەنگە هەموو بابەتەکانیشی تەواو کردبێت بەڵام یەکێک لە پایە گرنگەکان کە پایەیەکی زۆر گرنگە بۆ سەرکەوتن کە بریتە لە متمانە بەخۆبوون و هونەری بڕیاردان و هونەری هەڵس و کەوتکردن لەگەڵ ئەزمەکانە لەگەڵ بێتاقەتیەکانە بەداخەوە ئەمە ئیشێک و کارێکی قوتابخانەی و مامۆساکانە کە بکرێت کە ڕەنگە بەڕێوبەر و مامۆساکانی زۆر جار ئەو گلەیە بکەن بڵێ دکتۆر گیان مەجالێک نەهێنراوە تێمە ئەو حاڵەتەمان هەیە کە بەداخەوە با بڵێن لێرەوە کە پەیامەکە ئومێد دەکەین وەزارەتی پەروەردە بینە وەزارەتی پەروەردە وانەکانی داناوە بۆ قوتابی یعنی قوتابیە کە دەچێتە ئامادەیی کە پێش زانکۆیە کیمیا فیزیا ئەحیا بیرکاری عەرەبی ئینگلیزی شیعر و زۆر شت دەخوێنێ بەڵام وانەیەک نییە بۆ وانەی سەرکەوتن لە ژیانە یان بە ناوی گەشەپێدان یان بە ناوی ئەتەکێتەکانی ژیان کە ئەم گەنجە ئامادە بکات یانی من گەنجە ناسم دوێنە و پێرە کە ئیمتحانی کردووە پێم وایە ئیمتحانەکە دوێنە بوو کە ئیمتحانی کردووە خراپ بووە ئێستا تەواو کۆڵ ئەژنوی شکاوە ئەڵەی تر ئیمتحانەکانی تر ناکەم پاسەم بەڵگەیە لەسەرەوەی کە ئەم گەنجە جوانە کە تەمەنی هەژدە ساڵە ئامادە نەکراوە بۆ ژیان بە یەک فەشەلێک بە یەک شکستێک بۆ کۆڵە خەریکە هەموو ژیانی خۆی لە ناو دەبات ئێ بێت بۆ کۆڵێت داماوی بۆ ئەم گەنجە کە لە داهاتووە چۆنە بێ ئامادە سازی تیابێ بۆ ژیان بۆیە هەندێکیانقوتابخانەیە ئەو جۆرەوانەیە ئامادەکرێت خوانەکانی هیوادارین ئەو شتە قەتر و نەدا بەڵام زۆر قوتابی هەیە کۆتایی بە ژیانی خۆیان هێناوە چونکو نمرەی باشیان وەرنەگرتووە فشاری خێزانی زۆر زۆر گرانیان لەسەر هەبووە بەڵام بە باسی هاندان بکەن ئێستا ڕۆڵی خێزانەوەی کە منداڵەکانیان هان بدەن ئەگەر بەشتێکی بچووکیش بێ لەوانەیە یان هەر کەسێکت لە توانایی دەنە بێشتی گەورە گەورە پێشکەشی بە منداڵەکەی خۆی بکە بەڵام لەوانەیە شتێکی بچووکیش بێ بە هاندانەوە منداڵەکەی خۆی هان بدا بۆ ئەوەی باشتر بخوێنێ و نمرەی باش کۆ بکاتن چین ئەو ڕێگایەنەی هاندان هاندان و یاخود تەحفیز لە جیهانە ئێستاکی بەڕاستی ڕۆڵ و کاریگەریەکی زۆر گرنگی هەیە ئێمە خۆمان دەزانین وەکو دکتۆرێک کە شارەزاین لاشەی مرۆڤ ڕەبتی هەیە بە هۆرموناتەوە هۆرموناتیش ڕەبتی هەیە بە شێوازی بیرکردنەوە شێوازی هەوڵدان و ڕەبتی هەیە بە خەو بە خواردن بە ئیشتها بە بڕیاردان بە بیرکردنەوە بە زاکیرە بە لەبیر نەچوونەوە بۆیە هاندان خاڵێکی زۆر گرنگ و مهمە کە ئومێد دەکەم دایک و باوکەکان نەک تەنها بۆ تاقیکردنەوە بۆ هەموو ژیانیان بەڕاستی بەکاری بێنن ئەو زمانەی کە کەمتر دایک و باوک ئێمە گرنگی پێدەدەن و ڕەنگە ئەگەر هەشیان بێت و حەزیشی لێبێت دایک و باوکان کەمتر دەزانن کە وشەکان چەند گرنگ و مهمە ئێستاکێ لە هەندێک لە شوێنە لە هەندێک لە سەرچاوەکانە دەیخوێننەوە دەڵێ کاریگەری وشە زۆر گرنگتر و مهمتر لە کاریگەری زۆر لە شتەکانی تری ژیان وشەکان کە لە بەیانی زووەوە کە شێرەکەی خۆم هەڵسە قوربانت بم
لدوای سعال نو دپی نلی هچن سید شروچاو تکم و هچن سید مچاو تکم بخوا هیچ به هیچ ناکی بلی قربانت بم بدنیم ده هاتوی که زور باش و چاک و مضبوط ده به دوای کلکاتی خوندن بلی زور باش و چاک ده خوانی و بدنیای و تو هیچت کمتر نیه لو کسانی که وکو تو پولی شش بونه دوای توزه که تر بونه و مثلا ایوه بخوه عزیزه کم قربانت بم خو زور ضروره مالا کم کش جوانه کم کرا جوانه کم پشو یک ور بگره بوی باشتر و بقواتر و بهستر بی دوای دیسان اونجا که حالا سیتا و دست که بخوندن کچ جوانه کم کرا جوانه کم میوه بیه شربت بیه چید بو بیانم بوی توزه استراحت و آسوده بکه یعنی امانه خنگاو به هنگاو لخو حلسان و هتاوک او دقیقه من دالکت دخوید بیه وریای و شکان بید به طیبتی لم قناغیا لم کات هستیاریا زور گرنگ و مهم و شکان زور کاری گرتره بو بو گنجکا بو او کچو کرا جوانانه من که اخوانن یعنی رمو شه که تو مبستت هیچ نبید یعنی به طیبتی دایکو باوک اما زور جار بحسابی خوی من زور جار هنه وشم بیستوه على اساس الله دکتور بوی وان پیوتوه و تو ما باش کم ترجیع بی یعنی بونون مثلا علی اگر نخوی یعنی قرا کری بسر تا اگر درجه نه یعنی ابي هتا مردن کری کاری بکی که ما بو خوی و شغل یکا دایکو باو زور جار وا تصور که اگر امانه بکاد من علاقه ترجیع بی وان بعکس و مشکی بعکس و وری دگرید و ما هو کاری نیه بو ترجیع کردن تو را به نگاتیو میله به پوزتیو بیله پوزتیو که اوی که به ایجابیانه بیله که همیشه گشبینم به تو همیشه هر هل دین ایما خوای گورا فرمی تفائلوا بالخير تجدو و تا همیشه گشبین بن و امید بخش بن و امیدی باش لکسکان بکن به دنیای و توش باشترو چاکتر لا مادام گشبینی برامبر به خوای گورا گشبینیش بر رود دیت در برین بر یار دده که او هاندان کی درست یان درست نیه بلام لره ده خلقی زور زور گرنگ هی دکتر اگر باسی لبکن قطابی خوی آماده یا سعی بکن بخوینه؟ چون که دبینین زور جا داکو باوکن زور زحمتی دبینین اگر من دالکه بله استی لب دقیقه ایمه که اگل کشه گورکن منوی که زود جد دایک باوک تلفون که الان دکتور خریک از جلدر لیم دا گرمی خواندن گرمی امتحانات سیر کم خریکی پوپ جی خریکی فیسبوک خریکی چاتین اوش بو خوی حالت که تیره که بداخه و ایمه رنگ نمان توانی به گرینگی بارو دوخه که بگنش تیب گینین رنگ نمان گین به چون اداری کاد بکاد بر رو بردنی کادی که لک خاله گرینگه کانه که زور گرینگه گنجه که گشت 18-19 سال به من به تو بر راگیندن به حکومت به وزارت ام گنجه که 18 سال و خریک دیخین ناو کردستان و خریک دیخین ناو بازار و خریک ایتر هواش هواش بر زانکو پیوانگا دینرین بو شو کردن بو جنینان دینرین دبی او گنجه من فکر کرد چون بر رو بردنی کاد دکات بر رو بردنی کاد اداره الوقت یعنی تایم منجمنت که به هر سی زمانه که برو سرچی بوب که لجیهانه دلشتا گرنگه کانه یعنی گنج که گشتا 18 سال 19 سال اگر فیری هیچ نکرد به دبی فیری اوت کرد چون کاتکانی جانی بر رو بره بو یوش بخوی حالت کی تر قصه کی جناب زور راسته جاری وای گنجه که خوی نخوینه گرنگی قناقه که نزانه گرنگی و هستیاری او بردوخه نزانه معاناتی او دایکو باوکه نزانید که 12 سال 13 سال ام دایکو باوکه چاوری ام ده 15-20 روژن که من دالکان برهمی که انه بید سریان برز که تاو برانامه ای که هبیشتیک بدز بینید پیشه ای که هبید نزنویک بخوی بدز بینید بویا زور راسته بداخه و جاری وحی گنجکش گرنگی و قناغه نزنی امش اونی تر مالو خانواده کن به طاقت و توشی فشار و ناراحتی اندکه دست خوش دکتر و زور زور گرنگ بو او خاله با سرکوتن للایک دانین چونکو سرکوتن همیشه دل خوشی و اونا بدوای خوی دادینه و لوانه یا اهنگ بگیرن و شیرینی بلاو بکن کرا کمان سرکوتو انشالله کالجی باش یان کوبشی باش بویده دشه اوی تر لبرچاو بگرین کسی که نیتوانی او خالانه بدست بینه که خونی پیو دبینی فلانه باش لفلانه زنکو بخوینه او لو کاته ده چون ام بارودوخه کنترل بکره و اتموسفیره که بگردره اما براسی لن کردستانی خوامانه و هبل خانواده کانش تیب گینین ولا گنجکان جوانه کانش تیب گینین نمره برز با هوکار نیه با سرکوتن لجیانه یعنی ما لگدانوی چی حالیا که زور جار قناعتی که وا دروس به لای گنجا که اگر نمره برز به دست نه نیت ایت تاو معنی و کسی که فاشل لژیان اما دلین زور جار من به گنجا جوانه کان دلم هولدان کوشش شون خونی راک راک خواهی لکردن اما لسر توی بلام باقی که تر ایتر هند دشتی تر هیا لدستی منو تو در اچیت دس قضا و قدر اچیت دس قسمت و نصیب اچیت دس اوی که با کولیت چار نوست آوا بو که رنگ بود نمره نیلی نمره که تر بینی بایا مسئله فشل و
نجاح مسألة سركوتن و جيركوتن و فشل هنان أما براسي أم دو تشمكة دبيد غنجة جوانا كان خالكي زور قرنقو ميمكا لري خانواده و هل سالاني داهاتوشا لري راقياندلو لري پرورده و أو خالرون بكرته و كاگر غنجي كي جوان مثلا سمن بون مونه دي جرمو دوار غنجي با قريانه و بلوش كالوش قريانه و تلفونه كالا دكتور بتماي طب من جيانه ميران بو ألم هر بو خوشي في موتم غنجة جوانا كم راسة طب بدسيناني پزيشكي كان شتيكي خوش و چاكو ايمش حول من بوداو برام بدسنيناني پزيشكي بلغا نيه لسروي كتو سركوتو نابي حتى بو خوشي في موتم تو زاني كرد دولمندكاني كردوسان لسطا يكيان پزيشك نين ازاني دولمندكاني شاري سليماني و هولير او همو بينا برزكان لواتشي لسطا يك دويان هي دكتور نبيت هي مهندس نبيت رنگ هي خلقي كي تربيت كراغي عندن كار بيت يعني خريجي كمبيوتر بيت يعني خريجي صناعه بيت يعني خريجي تجاره بيت خريجي دار اقتصاد بيت كواتا ربط نكري تنها وتنها كوليج بسر كوتنو دكتور زور زور خوش حال بوم بيقمان اما هميشه اول دن دي دا بوزيتيف اگي ور بگرين زور سپاس بو وشکانت او خالانه که باست کرد زور زور جدین و زور زور پیویست همو دای که که باو که که بتابیتی قطابیه کش لبرچاو بگره زور سپاس بو کات دکتر بختیار طالبانی ما مستای زان نینگه و هروها پسپوره که شپیدان امروی جباجر سلمانی جستو دیو انمات دگل مبوی به هیویا راجه که خواهش و پرگش بینی